ئاوارێکی دڵتەزێن لە خەڵکی حاجی عومەرانەوە بە تایبەتی وا خەڵکی جەفەری باڵەکەیەتی بە گشتی وەک بەردەوام ئەمڕۆ ڕۆژی هەینی 28 دوازدەی 2018 لە لۆفەی گامردووی سەربەنعی حاجی عومەران ڕووداوێکی هاتوچۆ دروست بووە بەداخەوە بووە هۆی گیان لەدەستدانی دوو هاوڵاتی هاوڵاتیەکی خەڵکی شیلان سەید دەفەری بادنیانی خۆشەویست هەروەها هاوڵاتیەکی تری خۆشەڵاتی کوردستان شاری ورمیە وەزاندانبوونی دوو هاوڵاتی تر زۆر بەسەختی ئەم ڕووداوانە بەردەوام لە دەفەرەکە بەداخەوە زۆری ژمارەی ئۆتۆمبیلەکان و کامیۆنە بارهەڵگرەکان بە شێوەیەکی زۆر بەردەوام ئەو ڕووداوانە دروست دەبن بەداخەوە هیوادارین هاوار دەکەین تکایە ئەو ڕێگایە کە پرۆژەی وەدوسایەت بوونی بۆ دەرچووە لەسەر قەیرانی دارایی ماوەتەوە تکایە با تەواو بکرێت بۆ ئەوەی زیاتر هاوڵاتیان نەبنە قوربانی ئەو پارە زۆرەی کە لەو گومرگە داهاتی حکومەتی هەرێمی کوردستانە هەر کەمێکیشی بۆ ئەو ڕێگایە دابین بکرێت تەواو دەبێت و ئەم هەموو قوربانیانە نامێنن بەڕاستی بەداخەوە هاوار دەکەین سەد بارە هەزار بارە تکایە با زیاتر لەوە هاوڵاتیانی ئیشکانە نەبنە قوربانی تکایە ئەی هاوارە تکایە ئەم ڕووداوە یەکێکە لە ڕووداوەکانی تر